یارەکانی خولی لاوانی نایبی کوردستانیش بەردەوامیویانی شێروانش لە شاری سلێمانی سەرکەوتنێکی گرنگی بەدەستێنن لە میانی یەکێک لە یارەکانی هەفتەی دووەمی خولەکە لە شاری سلێمانی و لاریگای چیا لاوانی شێروانە و کوێ بێگەشتن جێمی یەکەم سەرڕاوی هەردووانە بە بێزی دەستیان بەیاری کرد بەڵام لاوانی شێروانە باشتر دەرکەوتن سوودیان لە هێرشەکانیان بینی و دوو گۆڵیشان لە خولەکانی 235 لە ڕێگەی مۆی یەتسەفا و ئەبوبەکر خەسرو و یاریزانی کوێ بەهەڵا لە خۆیان تۆمار کرد جێمی دووەم یاریزانی کوێ مەهۆڵەکانی قسەگەر بۆ یەکسانکردنی ئەنجامەکەوێنی شێروانەش بەهێرشی پێچاوانیاری دەکرد هەرچەندە محەممەد ئەحمەد لە خولەکی 78 گۆڵێکی بۆ کوێ تۆمار کرد بەڵام کاریگەری لەسەر شکستەکەیان نەبوو لە کۆتاییدا دوای چوار خولە کاتی زیادکراون هەڵبژێن فیکی کۆتایی یارەکەی لێدا و لاوانی شێروانەش بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک ئەنجامی یارەکەیان بە سوودی خۆیان تەواو کرد لە ئاسیگەمی دووهەم تۆزێک ئەوان زەختیان قسە سەر ئێمە بەڵام زەختەکەی ئەوە بۆ ئەوان پەلەپەلی ئەوەیان بوو ئێمە دوو گۆڵمان بوو بێنەوە بگەڕێنەوە بۆ یاریەکە هەرچەند ئێمە فرسەتی زۆر زۆر باشمان بووە هەڵکەوت استقلالمان نەکرد دوایە لە عادەتی تۆبی بوایە فرسەت استقلال نەکەی تیپت تۆزێ لە ڕووی دەروونیەوە فشارێک وێتە سەر بەس ئێمە سزانە دراوین ئێمە سزانە دراوین یاری ڕابردوو لە ساحەی خۆمان بوو ئەم یاریە بە بڕوای ئێمە وامان زانی لە ساحەی کۆیەیە بەڵام کۆیش لە ساحەی خۆی بوو نازم ئیتیحاد خصوصیت مەلعبی موحاید نازم هۆکارەکەی نازانم لەبەر ئەوە ئامادەکارەکانمان وەکو پێویست نیە تا ئێستا خراپ نیە بەڵام ئێمە لەوە زیاترمان لەتوانادایە ئینشاڵا بۆ یاریەکانی داهاتوو بتوانین زۆر لەمە باشتر یاری بکەین بەڕاستی ئەمە یعنی خربوونەوە کەمان وەکو خربوونەوەی تیپەکەمان ئەوە نییە کە لە تموحی مە و نادیەکەش بی لەبەروەی یەکەم ئەمە موچە نادەین یاریزان یعنی بەڕاستی لە پێش ڕەمەزان کە خربوویتینەوە تەمرینات هیچ نەبووە بەس ئێستاوە هەمووی ئیستعدادمان دوو هەفتەیە یعنی لاعیبەکان بەبێ لیاقی یعنی ئەوەی کە ئەمە دەستەی ڕاهێنەران پێیان دەرێن جێبەجێی ناکەن کێشەکە لەوەیدایە هەموو عەجەل عەجەلەکانمان وای کرەمە گۆڵمان ئەمە وەکو حەق یعنی ئەمە دەبا لە دەرێگەمان بکەین ئەویش هاتیە بە من دەرێ ئەتوو میێوانی ئەوی ئەمنیش بەوید ئەم دەرێ میێوانە ماتم ئەویش دەرێ ئەم میێوانم یعنی نازانم شێروانە ساحی شێروانەی ویای کوێە